بله هر سبارت با کوبنوی انجمنی نونران عراق امرو با مراسمک خولی نوی انجمنی نونران عراق و تا خولی چوارم دستی پکر دواتر کوبنوی انجمنی نونران یا یکم کوبنوی امورزا با سرکاتی با تمنترین پارلمانتار برای وچو با ویکا پارلمانتاران سوندی یاسای بخون دواتریش با ویچون دروی بشکل پارلمانتاران دانشتنکا دواخرا و تاوکو ایستان نتوان داوا پرسی پیکنانی گورترین کتله پارلمانی با دزنشان کردنی دسته سرکاتی پارلمان یک لاب کرده و با ورگرتنی دوائن زانیاری سبارد با دانشتنی انجمنی نونران عراق دا چین بغدا لوی زیاد اسماعیل پیامنری کنن ملگلا زیاد سلاود لبه دوائن زانیاری کن سبارد با کوبونوی انجمنی نونران عراق استالای ایو چی هیا پیشتر را گنده که دانشتنک با ماوی کاجمرک دو آخرا و اگر یه دانشنک دست پیب کاته و جمع جولکان با کیو گیشتون؟ عرازم کاته و بینران کنین باش بهوی اوی که او دوباره که دروز با او برای که بابلن نوری مالیچی و فتح یعنی هادی عمری للاک و هروها سایرون و نصر للاچی دیکا لسر اوی که کامیان کتلی گورن اما چشه دروز بو هر یکیان رقمی چند بانمونه بابلن او کتلی که سایرون و حکمه و نصر و هندگ لە کتلی بچوشی تی دای امان لجر ناوی اصلاح و اعمار او دان کرنو بنیادنان بابلن هاو پا منتشان دروز کردو دلن ایما 180 کرسی من هیا لبرانبرش دا او بابلن کتلی برانبر که بابلن نوری مالیچی دولتی قانون و هروها هادی عامری و کو هاو پیمانی فتح اوان کتلی ایچی دکان را گیندو بناوی بنا بویا استاد لبر اوی که چش دروز بلنان هر دولا که اوان جدلن یعنی بابلن او کتلی که نوری مالی چو هادی عمری سروکاتی دکن اوان دلن اما 148 کرسی من هیا اگر ام دول یک بوده ایتی و 164 کرسی درده چی یعنی که واتا خوی پرلمان 329 کرسی ها بلا اما ام جماره زیاد را دیگل اوی که هشتا نزیکی 50 کرسی هن هی کرد هشتا اوانا خوی ان یک لعی نکرده تو بایا ام چشه وای کرد که 2000 اوان پنا با دادگاه فدرالی بن با دادگاه فدرالی اما یک لعی بکا تو دوای اوی که هادی عمری ل نیو کوبنو که حتی دروا هر واحد دولتی یا ساحت ندروا دانش نکه با ما یک کاجمیر دو آخره است جارشی دیکه پرلمان تارکان چونو تو ناو کوبنو بوی بتوان لسر ام پرسق سب کن طبعا دمی اوش بلیم که استا ملبلانه چی یک جار زور جاو جاو چی یک جار زور هیلی نیو پرلمانی عراقی چون که امان هشتا لسر یک لای کردنوی گورتن کتله یک لای نبنو تو دیگل اوش هشتا دستی سروکاتی پرلمان ما و حالی بجیرن لبر اوی که سەرۆکی پەرلەمان پشکی سوننەکانە تا ئێستا سوننەکان ئەو بابڵێن ئەو ملبلانە لە نێوان خۆیاندا نەیانتوانیوە یەک کاندید یان دوو کاندید پێشکەش بکەن بەڵکو ژمارە کاندیدەکانیان زۆرتر بووە بۆیە ئەمە هێشتا یەک لای نەکراتەوە پێ دەچێت مودەیان پێ بدرێت بۆ ئەوەی بتوانن لە ڕۆژانی داهاتوو ئەم پرسە دوای ئەوەی کە تەوافق لە نێوان لایەنە سیاسییەکان دەکرێت یەک لای بکرێتەوە ئێستا دەزارش کە پەرلەمانتاران چونەتەوە ناو کۆبنەوە بەڵام هێشتا فەرمانگەر ڕاگەیاندنی ئەنجومەنی نوێنەرانی عێراق ئەوە ڕانەگەیاندو ئاخۆ ژمارەیان چەندە بە تایبەت لە کاتی دەنگدان دووبارە پێویستان بە ڕژێ یاسایی دەبێتەوە بەڵێ ئاراس زیاد ئێستا ئەوکارانم لە کۆنترۆڵ ئاگاداران کردم کە هەواڵێکی بەپەلەیە باز لەوە کرێ کە لە کاتی چونە ژوورەوەی پەرلەمانتاران ڕەنگە دانیشتنەکانی سابی تەواو کردبێ چونکە محەممەد زەینی سەرۆکی پەرلەمان دەرگای خۆپاڵاوتنی بۆ سەرۆکایەتی پەرلەمان کردووە تۆ هیچ زانیارێک بە تۆ نەگەشتە لەوبارەوە ئاراس دەرگا کردنەوە ئەوە دەگەینێ کە ڕژێ یاسایی تەواو بووە بەڵام ئەوەی هەیە کە سەبارەت بە دەنگدان پێویستە ئەنجارش کە بە ڕژێ یاسایی دەبێتەوە چونکە لەبەر ئەوەی ئەم دانیشتنە بۆ ماوەی یەک کاژمێر هەڵپەسێدرابوو یعنی دەتوانێت درێژە بچێشێ بە چەند پەرلەمانتارێکیش بەڵام بۆ دەنگدان پێویستیان بەەوە دەبێت جارێکی دیکە ڕژێ یاساییان هەبێت دەمەوێت ئەوش بڵێم کە سوندەکان لە نێوان خۆیاندا تا ئێستا ڕێک نەکەوتون لەبەر ئەوە کاندید زۆرە بۆ وەرگرتنی پۆستی سەرۆکی ئەنجومەنی نوێنەرانی عراق ڕەنگە ئەم دانیشتنەی ئەمڕۆ بێ بابڵێن هیچ کەسێکی دا هەڵ نەبژێر درێت چونکە هەم دادگای فدرالی هێشتا بڕیاری نەداوە کامە کوتلە کوتلەی گەورە کوتلەی گەورە زۆر باش زیاد ئەوەنەی کە ئێمە تێگەشتین لێرەوە ناکۆکی سوندەکان لەسەر پۆستی سەرۆکی ئەنجومەنی نوێنەرانە و ناکۆکی شیعەکانیش لەسەر دروستکردنی گەورەترین کوتلەی پەرلەمانیە کە ڕەنگە دادگای فدرالی لە ڕۆژانی داهاتوو یەک لایی بکاتەوە بەڵام ئەوەشمان بینی کە پەرلەمانتارانی پارتی و یەکێتی کشانەوە لە دانیشتنەکەی پەرلەمان لە دوای سوێن خواردن
ئەم کشانەوەی بۆچی بوو پراوێزخستنیان بوو یاخود بەڕێکەوتن بوو لەگەڵ لایەنەکانی تر؟ ئاراس خۆی گۆڕان بایکۆتی دانیشتنەکەی کردووە، ئەمەی ڕاگەیاندووە بەعلەنی. بەڵام پارتی و یەکێتی کە لەو کۆبنەوە هاتنە دەرەوە بۆ ئەوە بووکە لەسەر هەندێک پرسی دیکە لە نێوان خۆیاندا گفتوگۆ و ڕاوێژ بکەن. ئێستا جارێکی دیکە چوونەتە ژوورەوە. بەرە ئێستا من ئەو شوێنەی لێم ئەمە هەم فراکسیۆنی پارتی هەم فراکسیۆنی یەکێتی لێیە، بەڵام هیچ یەکێک لە پەرلەمانتارەکان نابینم. کەمێک پێش ئێستا کۆمەڵێک پەرلەمانتاری پارتی لێرە بوون، بەڵام بەرەو هۆڵی کۆبنەوەکە ڕۆیشتن. پێ دەچێت ئەوانش بەشداریان ئێستا بەشدار بوو لە کۆبنەوەکە، هەروە پەرلەمانتاران یەکێتیش چوبوونەوە ئەوێ. کەمێک پێش ئێستا لە کافتریای ئەنجومەنی نوێنەران دانیشت بوون، بەڵام ئێستا ئەوان چونەتە ژوورەوە. سەبارەت بە کێشەکان، کێشەکان ئێستا بەردەوامە بۆیە گفتوگۆکان زیاتر تا دێت چڕتر دەبێتەوە. هەر لایەنێک هەوڵ دەدات زۆرترین لایەن بۆ خۆ ڕابکێشی بۆ ئەوەی کە وەکو کوتلەی گەورە بناسێنرێت. ئاراز دەمێ شتێکی دیکە بڵێم، سەبارەت بۆ ئەوەی کە پۆستی سەرۆکی ئەنجومەنی نوێنەران لەسەر بۆ سنە بابڵێن لەسەر ئەوان حیسابە، بەگەر بە کورتی دەرفەت دەبێ کێشەکە ئەوەی لە نێو سنەکانیش بابڵێن هەموان لێ کوتلەدانین، یعنی هەم کوتلەی هادی عامری بەشێک لە سنەکانی لەگەڵە، هەم کوتلەی سائێڕوونیش بەشێک لە سنەی لەگەڵە. یعنی کەواتە کوتلەکان ئێستا هەندێک لەوانە بابڵێن ئیشقاقی کەوتۆتە ناوی، هەندێکیان زیاد بوونێتەوە، کوتلەی وایە 21 کورسی لێ زیابێتەوە، کوتلەی وایە مەسەلەن بۆ نمونە سێ حزب تێیدا زیاد بوونێتەوە. ئەمە وای کردووە کە پرۆسەکە تا دێت زیاتر ئالۆز بکات. بەڵە، زیاد ئیسماعیل پەیامنەری کێنن لە بەغدادەوە. سپاس بۆ زانیارییەکانت.